کۆنسێرتی تەریب کەوا بڕیارە ڕۆژی یاخود بڵێم ئێوارەی ڕۆژانی پێنجشەممە و هەینی و شەممە بۆ هونەرمەندی گەورە و دیار هونەرمەند نەریمان بابان بە ئەنجام بگەیەنرێت و لە ڕێی پرۆگرامی کوردستان مەگەزینەوە داوای لێبوردنی لەو کەسانە کرد کە بلیتیان بەردەست نەبووە و چەندین بابەتی تریش گفتوگۆی لەسەر کرا لەگەڵ بەشێک لاوکارانما چوینە شوێنی بڵین کارکردنیان و هەروەها ئەو شوێنی کە لە ئێستایا تەمرینی تیاکەن گفتوگۆم لەگەڵ هونەرمەند نەریمانی بابانا کرد تاوەکو بزانم لە ئێستایا کارەکان گەیشتوون بە کوێ و گروپی میوزیک تاوەکو ئێستا چۆن توانیویانە کە پێکەوە لەگەڵ گۆرانیەکان ڕێک بخرێت بۆیە کۆمەڵێک پەیامی جیاوازی بۆ گوێگران و بۆ هەوادارانی خۆی هەبوو و هەروەها سوپرایزێکیشی هەیە بۆ بەشێک لەو کەسانەی کە بلیتیان بەردەست نەبووە و ناتوانن لە نێو کۆنسێرتی ئەمجارەی تەریبا ئامادەبن، پێکەوە چاوپێکەوتن بینین و دواتر ئەگەڕێم وەلاتان و بەردەوام بن فەرموون. یەک دوو سێ چوار. کاک نەریمان سڵاو لەوێ سڵاو لە ئێوەش بەخێر بێن زۆر سپاس بۆ تۆ ماشەڵا زۆر بە خێرایی بلیتەکان لە نێو شوێنی فرۆشتنی بڵین ئەو شوێنانی کە بۆ دانابوون نەما پامت چێ بۆ کەسانی کە چەند ڕۆژی ئایندە لە نێو کۆنسرتەکە ئامادە من یەکەم جارەڵێم سپاس بۆ خی گەورە سپاس بۆ هەموو هەوادارەکانم بەڕاستی لێمەیان تێگەیان کە خەڵکێک هەیە کە هونەر و میوسیکی بەلاوە گرنگە هی جوان بۆیە ئەمە دڵی ئەمەی خۆش کرد بە شێوەیەکی زۆر زۆر خێرا تکتەکان لە بازارە نەما لەوانەیە هۆکەی ئەوە بێت خەڵک تینوو بێ بۆ هونەر بۆ میوزیک پێیان خۆش بێ ئەمەش ئێمەی زۆر زۆر دڵخۆش کرد جارێک تر وامان لێکاتەوە کە بیرکەینەوە ڕێگەی هەڵمان بژارد بۆ ڕێگەیەکی هەڵە نەبووە. بۆ کەسانی کە بلیتیان بەردەست نەبوو گلەیی زۆر زۆر وابزانم هاتۆتە سەرێ بۆ ئەو بابەتە ئینجا لێرەوە چ پەیامێک هەیە بۆ کەسانی کە بلیتیان دەست نەکەوت؟ وەڵاهی ئەمەوێ بڵێم خۆی هەموو لە هەموو دنیا کۆنسێرت ڕۆژێکە ئەو ڕۆژە تۆ بەرنمەکە و پێشکەشەکەی تۆ ڕۆیتەوە بەڵام لەبەر دڵی هەوادارەکان ئێمە کردمان بە دوو ڕۆژ هەر جارێکی تروتیان کەمە کردمان بە سێ ڕۆژ بەڵام ئیتر لەوە زیاتر هەستەکەین ئیتر کوالیتی ئیشەکانمان لە دەستەین نامانەیە کوالیتێ لە دەست بین بەردەوام بین و بەردەوام بین لە ئاستی کوالیتێمانێتە خوارەوە بۆیە وەستانمان بەڵام ئەمەش ئەگەڕێتەوە بۆی هۆڵێکی زۆر گەورەمان نییە کە ئەمەنە گەورە بێ کە بەشی ئەو خەڵکە بێ کە جێ بێتەوە 3000 4000 کەسێ بگرێ لەوانەیە ئاسانتر بێ ئیشەکەی ئێمە ئێستا بەس تەلاری هونەرمان هەیە لەم شارە ئەویش لەوانەیە 1200 1300 کەسە گرێ کفایەت نییە بۆ نەک بۆ من بۆ هەمووانە ئیشی شانۆکەن ئیشی میوزیکەکەن هۆڵەکە بچووکە ئەمە ئەوە کێشە دروستەکە بۆمان بەڵام من پەیامم چی بێ بۆ هەموو ئەوانەی کە ئەم جارە تکتیان دەست نەکەو من لێرەوە زۆر زۆر داوای لێبوردنیان لێکەم یعنی دەسەڵاتی من نەبوو دەسەڵاتی منەوە بووە کە زۆر زۆر هەوڵ بم کە سێ ڕۆژ بەردەوام بم کە خۆی نابێ ئەو شتە بەڵام لێرەوە وعدیان پێم کە بەم نزیکانە لە شوێنێکی زۆر گەورەتر و بە سعرێکی زۆر گونجاو وایان لێکەم دڵی هەمویان خۆش بکەم. چاوەڕێ بن بەم نزیکانە کۆنسێرتێکی بەڵێ بەڵێ بە وا ئەکەم ئەم جارە ئەو گلەیە نەمێنێت لە شوێنێکی گەورەتر و کراوەتر. جا هەمیشە لە هەڵبژاردنی موزیسیانەکانا زۆر بە وردی ئەو بابەتە هەڵەبژێریت بۆ هەموو کۆنسێرتێکە بۆ ئەمساڵ چۆن بوو هەڵبژاردنی موزیسیانەکان کە لەگەڵتان؟ وەڵایی هەر خۆی سلێمانی و هەولێریش میوزیکسیانی باشی تیایە یانی ئێستا ئەو گەنجانە زۆر زۆر باشن ئێستا ئێمە دوو کەسمان لە هەولێرەوە لەگەڵە من دایمە ئەوانەی لەگەڵ من ساڵانێکی زۆرە لەگەڵ من بەڵام بەداخەوە بەداخێکی زۆرەوە دوو هاوڕێی نزیکمان لە دەست کاکە توانا بوو کاکە کرێڤان بووەوە هەموو گروپەکەمی بێتاقەت کردبوو بەس چیشکەین ئەوە ژیانە و ڕێگەیە یعنی دوو ساڵ خۆمان بێدەنگ کرد بەڵام لە کۆتایە هەرە بێ بەردەوام بین وەکوتون بەمە ڕێگەیەکەوە بێ هەر پیایە بڕۆین. گروپەکە من لێیان ڕازیم زۆر زۆر زۆربەیان مامۆستان مامۆستای زانکۆن زۆربەیان ماستەریان هەیە لەبەرەوە سیقەم پێیانە و بڕوام پێیانە کارێکی جوانەکەن. کاک نەریمان ئامادەبووانی شارەکانی تر لە نێو کۆنسێرتەکەی شاری سلێمانی هەن یاخود ئەمجارە چانس تەنها بۆ خەڵکی شاری سلێمانی بوو دووبارە؟ نا ئەوەی مایەی خۆشحاڵیە ئەمجارە بەشێکی زۆری تکتەکان خەڵکی هەولێر بوون، خەڵکی کەرکوک بوون، خەڵکی ڕانیە و قەڵادزێ بوون، خەڵکی شارەکانی تری کوردستان بوون. بەداخەوە من تا ئێستا سەردانی هەولێرم نەکردووە وەکو سەردانێکی هونەری، بەڵام لێرەوە پەیمانەیەم ئەوەی لە بەرنامەمایە بە تایبەتی لەم نزیکانە سەردانی هەولێر بکەم بە کۆنسێرتێکی جوان دڵی ئەوانیش بێبەش نەکەم و شاری کەرکوکیش ئەویش زۆر گرنگە بۆ من و لێرەوە پەیمانتان ئێمێ لەو دوو شارە ئەبێت ئەوەی لە سلێمانی کردومانە لەوێش بیکەین و جارێک تر سپاسیانەکەم دەستخۆشیان لەکەم بۆ من زۆر زۆر مای خۆشحاڵی بوو کە ئەو هەموو تکتە خەڵکی هەولێر و کەرکک و چەمچەماڵ و شارەکانی دەوروبەری سلێمانی بوو زۆر خۆش بوو من. سپاس بۆ تۆ هەمیشە بەردەوام. من سپاسی ئێوەکەم و بەخێراتنتانەکەم زۆر زۆر خۆشحاڵ بووم. هیچ مەڵێ لە چاوتا هەموو شت دەبینم بێدەنگ بە تۆ نامای دڵی چیت لێ سێنم هیچ مەڵێ لە چاوتا هەموو شت دەبینم. ئاودێر خانگیان لەگەڵ پرۆڤە گەیشتوون بە کوێ و لە ئێستا سەرقاڵی چی؟ وەڵا زۆر بە خۆشحاڵیەوانێ ئەو ماوەی چەند ڕۆژێک کە بێت دەستمان کرد بە پرۆڤە بۆ کۆنسەرتی کاک نەریمان و تا ڕادەیەکی زۆر ینی کارەکانمان ژەندووە. باشە ئەوەنی کە من گوێم لێ بوو لەگەڵ تەواوی کۆنسێرتەکانەوەش کە بینیومانە لەگەڵ هەموو کۆنسێرتەکانە لەگەڵ چەلۆکەتا هاوڕێیەکی باش بووی لە نێو کۆنسێرتەکانی هونەرمەند نەریمانی بابانە ئەم جارە چۆنە هەستەکە بۆ تۆ چۆنە؟ وەکو هەموو جارێ من بێجگە لەوەی کە وەک میوزیکژەنێک لەگە کاک نەریمانە کارەکەم ئەتوانم بڵێم هەواداری کاک نەریمانیشم من یەکێکە لەو گۆرانیبێژانەی جگە لەوەی کە عەزفەکەم چێژیش لە گۆرانیەکانی بینیم لە کاتی پرۆڤەیە بۆیە زۆر خۆشحاڵم هەموو کۆنسێرتێک کە لەگەڵیا بەشدارم. هەر کۆنسێرتێ بۆ کۆنسێرتێکی تر جیاوازیەک هەیە بۆ تۆ یاخود هەموویان هاوشێوەن بۆ تۆ؟ چۆنە وەکو گوێگرێک و وەکو هەوادارێک و وەکو موزیسیانێکیش کە لەسەر stage لەگەڵی؟ هەمیشە کە ئەو کارانەی کە ئێمە ئەیژەنین بۆ من لەو کاتەیا هەموو کارەکان پێکەوە کۆ بێتەوانێ چێژێکی تایبەتی هەیە اونجا کاک نەریمان خۆی لە بەردەمما گۆرانێک ئاڵێ بۆ من زۆر زۆر خۆشە بۆیە و هەموو کۆنسێرتێک کاری تازەمان هەیە میوزیشنی تازەمان لەگەڵایە شێوازی پرۆڤەکانمان هەر جارە و بە جۆرێکە بۆیە هەر کۆنسێرتێ جیاوازی خۆی هەیە لەگەڵ کۆنسێرتی. بۆ ئەم کۆنسێرتە تا چەند ئامادەن ئێستا؟ وەڵا تا ڕادەیەکی زۆر ئامادەین هەرچەنە کاتمان ماوە بەڵام ئیشەکان ئامادەیە. خستم بە باڵت بە دوو چاوت باڵا نەونەمە هەزاری وەک من بۆ زوڵف و ڕووت دایم بە تەمەن خستم بە باڵت بە دوو چاوت باڵا نەونەمە هەزاری وەک من بۆ زوڵف و ڕووت دایم بە تەمەن ئەی مریەم ئەی شەماڵێ بەرگی بەرەی تەماڵێ لە دووری تۆ بناڵێ. کاک شێرکۆ سڵاوت لێبێ هەستێکی چۆنە لە دوای نزیکەی دوانزە ساڵ دابڕان لە کارکردن لەگەڵ کاک نەریمانی بابانە ئەمجارە جارێکی تر لەنێو کۆنسێرتەکە بەشدارە بیتەوە؟ سەرەتا بەخێر بێن، بۆ من هەستێکی زۆر زۆر خۆشە، ئەتوانم بڵێم کارکردن لەگەڵ کاک نەریمان و ئەم موزیسیانە بەڕێزانەیە بەڕاستی ئەزموونێکی زۆر زۆر جیاواز و سەرنجڕاکێشە، با بڵێین جیاواز لەو کارەی کە من بەردەوام خەریکیم وەکو ژەنیاری ئۆرکێسترا یاخود مامۆستایەتی، بەڵام کۆبوونەوە لەگەڵ ئەم ژەنیارە بەڕێزانەیە هەستێکی زۆر زۆر سەرنجڕاکێشمایەتی. بەرهەمەکانی هونەرمەند نەریمانی بابان هەمیشە زیندوون لەناو خەڵکا، بەڵام بۆ ئەم کۆنسێرتە چەند گۆرانییەک با بڵێم جیاواز لە ساڵی 2013 کە تۆ بەشداریت لەگەڵا کردووە، نۆتەکان و نووسینەوەی و پرۆڤەکردن و ئەوانە بۆ تۆ چۆنە؟ لە ڕاستیا ئێمە دوانزە گۆرانیمان ئامادە کردووە، کاک ئالان کامیل هەستاوە بە نووسینەوەی گۆرانەکان. نووسینەوەی گۆرانی خۆت دەزانین کە کەسێک پێی هەڵەسێت لەگەڵ کەسێکی ترا جیاوازە، بەڵام ئیتر ئەمەش هەر جوانی خۆی هەیە بە هەمان شێوە. ئەوەی ڕاستی بێ یانی کارکردن لەگەڵ ئەم موزیسیانانەیە دایمە ئەزموونی زۆر زۆر خۆش دروست دەکات و لە هەمان کاتیشا ئەبێ بە یادگارییەک کە دوای چەند ساڵێک بیرمانەکەێتەوە کە لە چ ساڵێکە ئێستا من خۆم لە ڕاستە بیرم نەمابوو کە 2013 لەگەڵ کاک نەریمانا بووم بەڵام کات ئەمەە زوو تێ ئەپەڕێت. ئەتوانم بڵێم تەنیا ئەوەیە کە یادگاری خۆش دروست دەکات. بوونی ئەم چالاکیانە بە تایبەت لە شاری سلێمانی و بوونی کۆنسێرت و گوێگرتن ڕاستەوخۆ لە گۆرانیبێژ خۆی و ئێوە ژەنینتان ڕاستەوخۆ بۆ بینەرەکان ئەمە چ جیاوازێکی لەگەڵ کاری با بڵێم نێو ستۆدیۆکان و ئەو بابەتانە؟ لە ڕاستیا وەکو ئەزانن سلێمانی پایتەختی ڕۆشنبیریە و هەمیشە ئەو شتی سەلمانووە کە جیاوازە و سلێمانی شارێکی زیندووە کاک نەریمانیش خۆی بە دەنگ و ئەو توانایەی کە هەیەتی توانیوێتی یادەوەریەکی جوان لە گوێی زۆرینەمانا دروست بکا بۆ ئێمە ئەم جۆرە کارکردنانە بەڕاستی کارێکی جیاوازە لە چاو کاری ستۆدیۆ ئێستا کاری ستۆدیۆ خۆت زانی بە جۆرێکی تر ئینسان ئەبێ سەرنج و تەرکیزی خۆی بکا بەڵام ئەمە جیاوازەکەی لەوایە کەوا مەسەن ڕۆژانە هەست بە گەشە ئەکەی ڕۆژانە هەست دەکەی کە مەسەلەن جاری وایە ئێستا ئێمە نۆتەکەش نووسراوەتەوە بەڵام لە کاتی ژەنین و پرۆڤەیە هەندێک شت ئەگۆڕین بەپێی ڕێکەوتن لە نێو لە نێوان خۆمانە ئەڵێن ئەم ئەم شوێنە ئەم پاساژە ئاوا بێ باشترە خۆشترە بەس لە ستۆدیا بواری ئەوەمان نییە لە ستۆدیا خۆت زانی نۆتەکە نووسراوەتەوە ئەبێ تەنیا ئەوە لێ بێ کە بۆت نووسراوەتەوە. سەرکەوتوو بی زۆر سوپاس. زۆر سوپاس بۆ ئامادەبوونی ئێوەش. ڕۆژێ دێ بیرم ئەکەم.